مارەی لە مامۆستایانی پەروەردەی سلێمانی سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کردو و دووپاتیان کردەوە. پشتیوانیکردنی پێشمەرگا کێکی نەتەوەی و نیشتیمانی و ئەخلاقیە. لای خۆیانەوە فەرماندە و پێشمەرگەکانی کوردستانیش تەکید دەکەنەوە بەبێ وچان پارێزگاری لە خاک و نیشتیمان دەکەن. پشتگیری و پشتیوانی کردن بۆ هێزەکانی پێشمەرگا بەردەوامی هەیە و کۆمەک و هاوکاریان پێشکەش دەکەن. لەو چوارچێوەیەشدا فەرمانبەرانی کۆمپانیای غازی باکوور سەردانی سەنگەرەکانی بەرگریان کرد و پشتیوانی خۆیانیان بۆ دووپات کردەوە. ئێمە وەکو فەرمانبەرانی کۆمپانیای گازی باکوور بەرکی سەرشانی خۆمان هێزانین کە هەمیشە لەگەڵ پێشمەرگەیە هەماهەنگ بین و هاوکاریان پێشکەش کەین، چونکە ئەوەی پێشمەرگە کردی لە سنووری کەرکووک و لە هەموو کوردستانە جێی شانازیە بۆ هەموو کوردێک، هەموو کوردێکی بە شەرەف. ئەوەی ڕاستیە، یعنی ئەوەی لای ئێمە جێی ئەوەیە کە گومانیتیانە ئەگەر بایە و هێزی پێشمەرگە نەبووایە لەم سنوورە، قۆناغێکی کەی ئەنفال ڕوویەدا لە کەرکووک وەکو لە شنگال ڕوویدا. زۆر زۆر سوپاسی هەموو هێزە پێشمەرگەکانەکەین کەوا کەرکووکیان پاراستووە و نانهێشتووە تیرۆریست و ئەو کەسانەی خراپن بێنە ژوورەوە. زۆر زۆر سوپاسی هێزی پێشمەرگەی کوردستان ئەکەین کە ئەوان نەبواایەن کارەساتێکی زۆر زۆر گەورە وەکو ئەنفالەکان ڕوویەدا لە شاری کەرکووکە و ڕوحی خۆیان کردووەتە قوربانی ئەم شارە و ئێمە زۆر زۆر سوپاسیانەکەین. هاوکات بۆ بەرزڕاگرتنی ڕۆڵی ئەو هێزانە ژمارەیەک لە مامۆستایانی پەروەردەی سلێمانی سەردانی خۆرئاوای کەرکووکیان کرد و ڕایان گەیاند. پشتیوانیکردنی پێشمەرگە ئەرشیی نیشتیمانیە. لە بەرامبەریشدا فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک ڕایگەیاند پشتگیری هاوڵاتیان سوورتریان دەکات لە پاراستنی نیشتیمان. هەمیشە دڵمان لە هێزی پێشمەرگەیە. پێمان وایە کە ئەوان نەبن ئێمەش ناتوانین لەناو شارەکانە خزمەتی مناڵەکان بکەین و هاتنی ئێمە تەنیا بۆ ئەوەیە لە ڕووی مەعنەویەوە بە برا پێشمەرگەکانمان بڵێین ئێمەش دایمە دڵمان لایەنە و هاتووین تەنیا بۆ ئەوەی پێیان بڵێین بەڕاستی ئەم کوردستانە بە ئەوانەوە جوانە، بە ئەوان نەبن ئێمە ناتوانین بژین لە شارەکاندا. و یەکەم کاروانی کەمپینی دووەممان گەیانۆتە سەربازگەی کەیوان. سوپاس بۆ هەموو ئەو برا بەڕێزانە و وەسا ڕەسوول بە تایبەتی کە پێشوازێکی باشیان دەکردین و هاوکاریەکانمان بەردەوامن. ئینشەڵا بەپێی ئەو بەرنامەی کە دامانەوە ئەوانش ئەگەنینە دەست هێزی پێشمەرگە. زۆر خۆشحاڵ بووین کە هاتیم بەشداریمان کرد لەم کەمپینەیە. بەڕاستی پێشمەرگە سەروەرن، پێشمەرگە پارێزەری خاک و نیشتیمانن. لەبەرەوە زۆر بە خۆشحاڵیەوە بەشدار بووین و هیوادارم هەر بەردەوامیش هەر بەشدار بین. پێشمەرگەش لێرە لەسەر ئەو کۆمپانیایە و لەسەر هەموو کەرکوو خوێنە ڕێژێ، بەڵام دیارە ئەو پێی دەزانن سوپاسانەکەین. نی هەموو ئەو گروپانە، هەموو ئەو کەسایەتیانە، هەموو ئەو خوێنکارانە، هەموو ئەو مامۆستایانە بۆ سەنگەرەکانی هێزی پێشمەرگە و بە دەنگەوە هاتنیان و کۆمەکردنیان هاندەرێکی گەورەیە بۆ هێزی پێشمەرگەی کوردستان لە ڕووی مەعنەویەوە، چونکە پێشمەرگە خۆی بە کەسێک ئەزانێ، لە خۆی بە کەسوکاری ئەو خەڵکە ئەزانێ کە هەیە، کە لە دایرەیە، کە هەر کەس چیل و توێژێکە و ئەمانش کە دێن ئەم خۆشەویستیە تازاکەنەوە. بۆیە ئێمە بە ناوی هێزی پێشمەرگەی کوردستانەوە سوپاسی یەکە بە یەکەی ئەو کەسانەکەین کە پشتیوانی و پشتگیری هێزی پێشمەرگاکەن. خۆنەویستی و قارەبارەتی پێشمەرگە وای کردووە پاڵپشتی چین و توێژەکان فراوان بێتەوە. بەبەردەوامی سەنگەرەکان بەسەر بکەنەوە و بەو پێیەی تاکە هێزە توانیوەتی لە نێو کۆمەلگاوە داکۆچی لە مافەڕەواکانیان بکات. تای حاجەڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پۆلیسی